بە گۆڵزاری کەرەم قوربان دەپرسی گەر لە ئەحواڵم، نەخۆش و سەرخۆش و مەست و خوماری چاوەکەی کاڵم، پەرێشانم بڵاوم تێکشکاوم خاو شێواوم، دەڵێ شاماری زۆڵفی تۆم لە دوی تۆ شێت و عەبداڵم. بەنازی چاوەکەی بازی کە بازی دام هەتا پیر بووم، دەترسێم هەر بە بازی بمکوژێ ئەم پڕخەت و خاڵم، نەداغی جەرگی خۆم زانی نەمایەی بەرگی خوێنینم، شەهیدی دەستی عەشقم لالە ڕەنگم من کەڕ و لاڵم.